کوڕم دە تۆش تۆزێک عاقڵ بە، واز لەم گۆرەوی بێنە، لەوەتەی هاتوومە تۆ باسی گوێرەکە ئەکەی. ئەخە باوکە گیان ئەوە چەپەکەیەتی، ڕاستەکەم بۆ دۆزەرە چەپەکەیم ناوێ. ئی کورە گۆرەوی ڕۆڵە ڕاست و چەپی بۆ چیە خۆ ئەمە پێڵاو نییە. دە زۆرم خۆشەویست. ئێستا حەلەکم لایە من. ئەدی. یا ئەوەتا تۆ ئەوی خۆتم بەرێ یا من ئەوی خۆم دێمێ. دە بە قوربانی باوکە گیان من تاقەتی ئاڵوگۆڕم نییە، گۆرەویم ناوێ. خوایە ئەم عایلەی من چیە یاڕەبی. ئەزانی چیە باوکە ژن وەڵای تۆ زۆر سەیر من و کاتێک بە ڕێگاوم بە قورئان مردی دێجێ تەکسێکمان بۆ بگرە. کورە بابە ئێوە گەنجن وەڵای عەیبە داوای تەکسیەکەی ئەوە تا هەر نیو سەعاتێ سێ چارەکی کە کورە کورە باوکە نیو سەعاتی جنجاو بە قورئان ئەوە نەم لێیەتەوە کاکەم بە قسەی تۆ ناکەم هەڵم تەکسێک. بەخوای باوکە تەکسیمان دەوێ. کورە بابە ئەخە تەکسیەکە هات شەش کەس. وەڵای دڵکەوەتم بە قسەی تۆ ناکەم ئەوە تەکسیە بە قورئان من تەکسی. یەک تەکسی ئەوە ڕای مەگرە بلە. لە خۆ کەر نەکەی تەکسی. وەڵا باوکە وەڵا تەکسی ئەگرم. وەڵا تەکسی. لاوەکە قاچ و قول مێشێ بۆ خاتری خوا. وەرنە ئەم لاوەکە کوڕم لەسەر خۆ ڕۆڵە لەسەر با دایکم سوار بێ با. تۆ بۆ ناوەستاوی دە بڕۆ سەرەوە. کاکە سلام علیکم. سلام رحمة الله. بە قوربانم تا چەند بۆم بۆ ناو بازاڕەمان بەی بە چەند؟ وڵای داخلی عادەتەن 3000 و 4000. ئی بۆ 4000 بەس حەقم 2000 دێ من ناوی خوای لێ بێنە. ئێ مشکلێ نیە بەس ئەنگۆ چەند کەسن؟ شەش کەسی. ئێ شەش کەس لە تەکسی کوجێ دێتەوە خاڵە جان حەلەقەم بکەنە دوو تەکسی. بابە لە خۆتەوە من حسابی گیرفانی خۆم کردووە. وڵا ڕاستە دوو تەکسی کورە چەنە باسی وز بنێ واقتان نەبێ. ئێخە جێ نابتەوە. کاکە حەلیەکەم بۆت. کو عیل دەکەی؟ دانەیەکیانە بۆ خەمە سنووقەکەوە. دەچیتە سندوقی؟ ئەچێ تۆ قچێ بەسەرەوە ئەچێ خۆ من دای ناخەم بخنکێ سنووقی داناخەم. ئەدی ئەویتکە؟ دانەیەکیانێ بۆ خەمە سەر چەنچەی سەیارەکە. ئێ خۆ مبەڕدێنی خاڵە لۆ خاتری خوای. دە ئەخێ بۆ حەلە بێت. کەفین گۆ. خەمن نەبێ قورسیش نییە ئەمەیە. ئەمەیە؟ خوا یەک دەقە بە یارمەتی باوکم بە بەس منە. بەڵێ ئەچیتە سەر چەنچەکە؟ ناچم دڵنیا بە گەراج. ئەچی؟ دە ئەگەر چم پێوە نەبم. خاتون نانێ بخۆن دەبڕ دانیشن. ئێ دە باشە دە خدر حەز بسیمانە بابا. وەکو بەشەر دەبڕ دانیشن. با مقابلە خۆ من. دەبڕ دە باش باش. مقابلە نا مقبلە. مقبلە. دەبڕ. قورعان ئەڵێ هیچیان نەدیوە. دەبڕۆ ژنەکە. ئەونە نایانهێنیتە دەرەوە بۆیە. ئێ کوڕم بۆ هەرێکی لەسەر مێزێ ڕۆڵە بۆ شتی وایە. وەرە پێکەوە دانیشن. ئەوەی من تەواوە. دا وەرە ئێرە. وەساکیان قەڵەم و کاغەزمان بۆ مەیەنە هەرچی خواردن و تەعام هەیە بۆمان بێت. باشە بەسەر چاو. ئەڵێ باوکە بۆ یەک جاری پێش شاناڵی بۆ شاگردانە زان تا گۆری منیان نەبینیوە. ئەرێ ئەو بەڕاست تاکە ئەرێ ڕۆڵە تۆزێ ئەدەبت یانی ئەدەب وەختی گۆرەویە.